حکومەتی هەرێمی کوردستان سیستەمی بە ئەلیکترۆنی کردنی داواکاری بۆ دامەزراوەکانی قسوەتە بواری جێبەجێکردنەوە. ئێرە بەردەم فەرمانگەی دادنووسی هەڵەبجەیە نرخی یەک داواکاری لە 3000 دیناری عراقیەوە بۆ 15000 دینار بەرزکراونەوە. ئەمەش نیگەرانی لێکوتەوە. تەندەرینی سووریەکی بۆ کراوە یادن وەکو هیچ کۆمپانیاکتر تەندەرینی ئاسایی بۆ نەکراوە بدرێ بە ڕاگەیاندن، عەقدێکی بۆ کراوە لەلایەن وەزارەتەوە کە بە پێی بڕیاری دادگای هەولێر و دووەکیش ئەو عەقدەی لەگەڵم کۆمپانیا کراوە باتڵە لەبەرەوەی وەزیر کردوێتی، وەزیریش بە پێی یاسا بۆی نییە عەقد بکا لەگەڵ کۆمپانیا. بەشێک لە وڵاتیان لە بەرامبەر زیادکردنی نرخەکاندا نیگەرانی دەردەبڕن، دەڵێن باجەکان تا دێن زیاتر دەکرێن، بەڵام خزمەتگوزاریەکان وە خۆیانن بۆیە ڕێگریان لەو کۆمپانیایە کرد کە کارەکانی جێبەجێ دەکرد. پلیس دەبووم پیاکەم ئاسە قەرەوێڵەوە کەسا شد بەخوا داویستی بووت لەوەڵاوە 3000 کردومەی ساڵی 15000 لە حکومەتەکەین ئەم 15000 لاوە ئەم کۆمپانیا چێدایانیا گەوسنم عالەمە. لە بەرامبەر باجەکە خزمەتگوزاری هەیە، بەس لێرە بارگرانیان دروست کردو بەسەر خەڵکەوە، مەعاش نایەن، پارە نایەن، بازار وەساوە، هەموو ئیشێکیان وەسانوە، لەو لاشەوە بارگرانی بەسەر خەڵکیشەوە دروست دەکەن. لە ماوەی ڕابردوودا حکومەتی هەرێمی کوردستان زیادکردنی باج و ڕسوماتی لە چەند بوارێکی دیکە وەک خزمەتگوزاریەکانی ئینتەرنێت و پەیوەندیکردن و ئۆتۆمبیل ڕاگەیاند. ئەمەش پەرلەمانتارانی هێناوەتە دەنگ، دەڵێن ڕەچاوی دۆخی ئابووری ناکرێت لە بڕیارەکاندا. مەسەلەی موچە و باجەکان لە کوردستانە بە یاسا ڕێکخراوە، بۆیە ئەمریکا ئەم دەستکاریکردنی ئێستا هیچ پاڵپشتێکی یاسایی نیە، هیچ پاڵپشتێکی یاسایی نیە. ئەوە بەشێکە لەو کێشێلکاریانی کە حکومەتی هەرێمی کوردستانیکە زۆر بڕیاری دروستتر، زۆر بڕیاری لە پێشتر، زۆر بڕیاری گونجاوتر هەیە بۆ حکومەتی هەرێمی کوردستان کە بتوانێت داهات لە کۆمپانیەکانی بواری نەو لە دایها کۆمپانیای زەبەلاح کە پەیوەستە بە دەسەڵاتی خۆیان و بە پرپرسەکانی خۆیانەوە، بەڵام ناتوانن ڕووبەڕووی ئەو کۆمپانیانە ببنەوە. زیادکردنی باج و ڕسوماتەکان لە کاتێکدایە بەشێک لە فەرمانگە حکومیەکانیشی نیگەران کردووە. دەڵێن ئەو بڕیارانە لە دەسەڵاتی ئەوان دانیە و ئەوان تەنها بڕیارەکان جێبەجێ دەکەن. نە بڕیاری فەرمانگەی دادنووسی هەڵەبجەیە، نە سلێمانی، نە هەولێر. ئەمە بڕیاری ئەنجومەنی وزیران و حکومەتی هەرێمی کوردستانە کە گرێبەستێکە کە حکومەتی هەرێمی کوردستان لەگەڵ ئەو کۆمپانیایە ئەنجامی داوە بۆ بە ئەلەکترۆنی کردنی فەرمانگەکانی دادنووس لە هەرێمی کوردستانە، کە دیارە سیستەم لە زۆربەی وڵاتانە بە ئەلەکترۆنی کراوە. دیا هەرچەندە خەڵک تێبینی هەیە لەسەر نرخەکەی لەسەر زۆر شتی تر. حکومەتی هەرێمی کوردستان لە ساڵی ڕابردوودا 7 موچەی فەرمانبەرانی دابەش نەکردووە. سەرەڕای نیگەرانیەکانی هاوڵاتیان باج و ڕسوماتەکانی لە چەند سێکتەرێکدا بەرز کردووەتەوە، کە وەک خۆیان دەڵێن دۆخی ئێستای ئابووریان توانای ئەو باجانەیان نییە کە پێویستە بیدەن. فەرحان هەورامانی، دەنگی ئەمریکا، هەڵەبجە.